دیاری سەر بە فەرمانگەی تەندروستی کەرکووک و نووسینگەی کەرکووکی بەشی نێژنی تاوانی ئابووری مەلەوانگەیەک داخرا و دەستیش بە سەرتەنێک و 750 کیلۆگرام خۆراکی ماوە بە سەرچوودە گیرە. لە لێدوانێکشیدا غازی عەزیز جێگری بەڕێوەبەری هۆبەی چاودێری تەندروستی ڕێگەیان هەڵمەتی گەڕانی تیمەکەیان بۆ دەست بەسەرداگرتنی خۆراکی ماوە بەسەرچوو بەردەوام دەبێت و هەفتانە تیمەکەیان بەسەر بازاڕ و دوکان و کۆگاکاندا دەگەڕێت و پشکنین بۆ هەموو جۆرە خۆراکێک دەکات. هەڵمەتێکی هاوبەش لە شاری کەرکووک هۆبەی نێژنی تاوانە ئابوریەکان فەرمانگای تەندروستی کەرکووک بەشی چاودێری تەندروستی بەسەرکردنەوەی شوێنە گشتیەکان و مەلەوانگاکان و چێشتخانەکان و لە ئەنجامدا مەلەوانگایەکە ڕێژەی کلۆر لە ئاوەکەیدا نەبوو دامان خست و دەبێتن ڕێژەی کلۆر لە ئاوی مەلەوانگاکاندا نیو تایەک و نیو بێ و پی ئێچەکەی 7-8 بێ، بەڵام ئەو مەلەوانگایە ڕێژەی کلۆری تیادا نەبوو و دەستمان گرت بەسەر خواردنی ماوە بەسەرچوو تەنێک و 750 کیلۆگرام و ئێستا بە ڕێگایەکی تەندروست لە ناوی دەبێ. داواکارم لە خەڵکانی بەڕێز لە کاتی کڕینی کاڵاکانیان سەیری ماوەی بەسەرچوو بکەن، هەروەها لە بازرگانەکانشمان داواکارین لە کاتی کڕین و هاوردەکردنی خواردنەکانیان سەیری ماوەی بەسەرچوو بکەن، هەروەها لە دوکاندارەکانش داواکارین شتەکانیان لە دەروی دوکانەکانیان دانێنن لەبەر تشتی خۆر، چونکی دەبێتە هۆی تێکچوونی تام و ڕەنگ و بۆنی و ئەمەش لە یاسای تەندروستیدا شیاوی خواردن نیە. سەردێڕی هەواڵەکانتان بیردەهێنمەوە.